لە یادی 41 ساڵەی دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستاندا، نەوشیروان مستەفا ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان، هاوشانی مام جەلال سکرتێری گشتی یەکێتی نیشتمانی بەشداری ئاهەنگی 41ەمین ساڵیادی دامەزراندنی ئەو حیزبەی کرد و لە وتاری یادی 41 ساڵەی دامەزراندنی یەکێتیشدا لەتیف شێخ عومەر لێپرسراوی مەڵبەندی یەکی ڕێکخستنی سلێمانی ڕایگەیاند، یەکێتی زۆر ڕێکەوتنی کردووە لەگەڵ لایەنەکاندا، بەڵام ڕێکەوتنی گۆڕان و یەکێتی بۆ تەبایی و یەکڕیزیی ناو ماڵی کورد و بەدیهێنانی مافە ڕەواکانی گەلەکەمانە. بینەرانی کێنێن ئەم کاتەتان باش. لەم بەرنامەی کاژمێردەدا گفتوگۆ لەسەر ساڵڕۆژی دامەزراندنی یەکێتی و ڕێککەوتنی لەگەڵ گۆڕان ئاکەین بە میوانداری هەریەک لە بەڕێزان برایم جەلال ئەندامی ئەنجومەنی ناوەندی یەکێتی و هەروەها بەڕێز خەلیل سەرکانی ئەندامی جڤاتی گشتی بزوتنەوەی گۆڕان و هەروەها بەڕێز عەلی کەریمی چاودێری سیاسی کە لە ڕێگەی سکایپەوە لە بەڕیتانیاوە لەگەڵمانە بێ. کاک ئەم کاتەت باش کاک عەلی. ئەو ژیانتان باش، شەوی ئێوەش باش و سپاس بۆ تۆ و میوانە بەڕێزەکانت و بینەر و جۆگری بەڕێزی کەیەنێنیش. زۆر سپاست دەکەم کاک عەلی. دوای 41 ساڵ لە دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستان، لە ئێستا یەکێتی وەزیفەی چییە، ئەرکی چییە؟ وەڵا هەقیقەت ئەوەیە هەردووک هاوڕێی بەڕێز و خۆشەویستم کاک برایم و کاک خەلیل باسی پێکهاتن و دوای ئەو نسکۆی ساڵی 1975 ی یەکێتی نیشتمانیان کرد کە دیارە ئێمە وەکو ڕۆژهەڵاتیەک ئەو کاتی لە دوای 75 ی ئەو نسکۆ گەورەیە شکستێکی زۆر زۆر گەورە بوو لە هەموو سەرتاسەری کوردستان و بە تایبەت ئێمە گەنجانی تازە پێگەیشتوو سیاسی لە ڕۆژهەڵاتی کوردستان بەڕاستی شکستێکی گەورە بوو بۆمان. ڕێک لەو کاتەیدا، لەو شەوە زەنگەیدا، لەو نسکۆ گەورەیە، لەو شکستە گەورەی کورداندا، کە ئەوەش هۆی کارەکەی زۆر مەعلووم بوو کە شۆڕشێک ئاوا بە بەرفراوانی لە دەستی خێڵ و عەشیرەت و بنەماڵەیەکدا بێت، دیارە کۆنترۆڵەکەی زەحمەتە و دیارە هەر ئاوا بە ئاسانیش دەشکێت. ئەوە بوو لە ڕۆژێکی ئاوادا یەکێتی کە هاتە مەیدان بە ڕاستی ئەرک و وەزایفێکی زۆر گەورەی خستە سەر شانی خۆی. کۆمەڵێک کادری بە وەچ، کۆمەڵێک خەڵکی خەباتکار، کۆمەڵێک ڕۆشەنبیر و منازلی زۆر گەورە کە لە هەر چوار پارچەی کوردستان ناسراو بوون هاتنە ساحەی خەباتی کوردەواریەوە. بۆیە کۆمەڵێک وەزایفی زۆر ئەرک و مەسولیەتی زۆر گەورەیان خستە سەر شانی خۆیان. لە بیدایەتەوە شۆڕشی عەدالەتخوازی، شۆڕشی چینی کرێکار، شۆڕشی چینی جوتیار و پاڵە و زەحمەتکێش، ئەوانەیان خستە سەر شانی خۆیان کە ئەوە بوو بە هۆی وەی کە کۆمەڵێکی زۆر خەڵکی عەدالەتخواز، خەڵکی چەپ، خەڵکی مارکسی، خەڵکی ئەوەی کە بە خۆی دەکوت چەپ، بەرەو ئەو بیر و باوەڕە بچن و دیفاع لەو شۆڕشە بکەن کە لە باشووری کوردستان هەڵایسابوو لەسەر دەستی کۆمەڵێک منەوەر و منازلی زۆر زۆر بەرچاو و گەورەی گەلەکەمان. ئەو وەزایفانە، ئەو ئەرکانەی کە ئەوان خۆیان خستیانە سەر شانی خۆیان و لە پەیڕەو و پرۆگرام و لە بەرنامەکانیەنا، بەڕاستی زۆر زوو هاتە مەیدانی عەمەلەوە. من بۆ خۆم لە ڕۆژهەڵاتی کوردستان زۆر بە زوویی دیتم لە دوای کارەساتی حەککاری، دوای وەی کە دووبارە شۆڕش بەو حاڵی فەقیری و هەژاریەوە دروست بووەوە لە کوێستانەکانی قەندیل، دیسان تووشی شکستێکی زۆر گەورە، پەلامارێکی زۆر ناجوامێرانە لەلایەن پارتی دێموکراتەوە بوون کە ئەوت کاف قیادە موەقەتە بوون و لە حەکاری کارەساتێکی زۆر گەورە قەوما کە کاک برایمەوە لەوێ دانیشتووە زۆر باش ڕەنگە ئاگادار بێ کە زۆربەی زۆری کادر و پێشمەرگەی شۆڕشی نۆ کە ئەو دەم لە ژێر چەتری یەکێتی نیشتیمانی بوو، بەڕاستی حەمووی تەفر و تونا بوو، زۆربەی کوژرا، زۆربەی ڕەق بۆوە لە سەرمان، زۆربەی خۆی تەسلیم کردەوە و ئەوە بوو کە دووبارە شکستێکی زۆر گەورە بە سەر ئەو هێز و توانایەی کە تازە هاتبۆوە کار کەوتەوە و ئەوە دڵنیگەرانی ئێمەی لە ڕۆژهەڵاتی کوردستان بەڕاستی زۆر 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 زیاد کرد. بەڵام ئەرک و وەزیفەکانی کە ئەم هێزە خستیە سەر شانی خۆی زۆر زوو ئێمە بە چاوی خۆمان دیتمان. ئێمە زۆری نەبرد لە ساڵی 79 شۆڕشگێرانی یەکێتی نیشتیمانی، پێشمەرگە قارەمانەکانی یەکێتی نیشتیمانی وەکو حەمە نەڕەیی، وەکو عەلی شیعە، وەکو ئەنوەری مەجید سوڵتان، ئەوانە لە ڕۆژهەڵاتی کوردستان و لەگەڵ ئێمە خوێنیان تێکەڵی خاکی ڕۆژهەڵاتی کوردستان کرد و لەسەر شۆڕشەکەی ڕۆژهەڵاتی کوردستان کە تازە پێی هەڵگرتبوو و تازە هجومی. کۆماری ئیسلامی ئێرانی هاتبوو سەر و ئەوانە خۆیان لەوێ فیدا کرد. ئەمانە هەمووی ئەم وەزیفانە بوون کە لە ڕۆژی ئەوەڵەوە یەکێتی نیشتمانی کادرەکانی بە تایبەت کۆمەڵەی ڕەنجدەران خستە سەر شانی خۆی و بەو ڕێگایە و بە ڕێگای شەهید ئارام و شەهید شەهاب و شەهید ئەنوەر و برایم عەزۆ ئەوانە کە لە بیدایەتی شۆڕشەوە شەهید بوون لە ڕێگای قامیشلو ئەمە و ئەوانی تر لە سزنی بەعس ئەمە توانی حوب و محبەتێک و عەتفێکی یەکجار زۆری کۆمەڵانی خەڵکی شۆڕشگێری هەردووک پارچەی کوردستان و هەر چوارپارچەی کوردستان و حەتا خەڵکانی دەرەوەی کوردستانیش بە خۆیانەوە ڕابکێشن. بەڵێ زۆر سوپاست دەکەم. سوپاست دەکەم کاک نەخۆش بێ. کاک عەلی، یەکێتی ئەتوانێت چ ڕۆڵێک ببینێت وەکو هێزێکی سیاسی لە هەرێمی کوردستان بەتایبەت لەم ئاڵۆزیانەی کە ئێستا ڕووبەڕووی هەرێمی کوردستان بۆتەوە؟ ئەنا ئیتر لەوە دواوە دەبێ بڵێین یەکێتی و گۆڕان چ ڕۆڵێک دەتوانن ببینن لە وەزعی ئەمڕۆی ئەو قەیرانە گەورەی ئەوڕۆی هەرێمی کوردستان. چونکە هەقیقەت ئەوەیە ئێمە با بە شەفافی و زۆر سەمیمانە و برایانە لەگەڵ هەردووک هاوڕێی خۆم و لەگەڵ جەنابتانیش و لەگەڵ بینەرانیش قسە بکەین. هەقیقەت ئەوەیە ئەمڕۆکانە یەکێتی و گۆڕان کە من دەستخۆشیان لێ دەکەم هەنگاوێکی هەرە گرینگ و ستراتیژیان ناوە و ئەویش بەرەو نوعێک یەکگرتوویی، بەرەو نوعێک هاوکاری، بەرەو نوعێک ئیتحاد ڕۆیشتوون کە هەموو لایەک دەستخۆشیان لێ دەکەین و بۆتە جێگای شادی و دەستخۆشی کۆمەڵانی خەڵکی کوردستانیش. کەوابوو دەبێ پرسیارەکە ئاوا لێ بکەین، ئەمڕۆی کوردستان کە تووشی کۆمەڵێک تەحەدیات بووینەوە، هەر لە داعشەوە بگرە کە ئەمە خەتەرێکی دەرەکیە، بەغاوە بگرە کە خەتەرێکی دەرەکیە و ئەوجا دەوڵەتانی ناوچە کە خەتەری دەرەکین، لە حەمووی گەورەتر ئەمن حەمووی ئەو خەتەرانە بەلایەک دادەنێم و خەتەری ناو خۆمان و ناعەدالەتی و گەندەڵی و دزێتی و فەرهوود و تاڵانی ناو خۆمان و ناڕەزایەتی کۆمەڵانی خەڵک بە هەرە خەتەرە گەورەکە دەبینم. ئێمە دەبێ بێین پرسیارەکە ئاوا بە شەفافی پرسین لەوەو دواوە کە ئیتر بەربەستێک لە بەینی لە سەر ڕێگای یەکێتی و گۆڕان نەما و بۆ خۆیان دیتیان بە چاوی خۆیان لەم دووسێ هەفتەیەیدا کە قەواعید و خەڵکی لایەنگر و هەوادار و ئەندامان چەند بەو یەکێتیە خۆشحاڵن و چەند خەڵک بوژاوەتەوە لە ناوچەی نیلی و سەوز ئەمە دەبێ بێنن ئەوە بقۆزنەوە دەبێ بێنن لە سەروە هەڵوێستەیەک بکەن کە ئەی هاوار ئەی داد و بێداد ئێمە خەتەرێکی گەورەی ناوخۆمان لەسەرە، ئەویش ئەوە بوو بە ماوەی دوو ساڵ سێ ساڵ دوای هەڵبژاردن ویستمان چوار ساڵ ئارامیەکە، چوار ساڵ کارکردن بە یەکەوە، بە تەوافوقی، بە حکومەتێکی تەوافوقی، دیتمان لایەنێک لە کوردستان ناهێڵێت، کە ئەمن ئەوەی بە گەورەترین و خەتەرناکترین خەتەری ناوخۆ دەزانم، ئەم لایەنەی کە بۆ هیچ شتێک ناڕوا مەگەر شتێک کە لەسەر دەستی خۆی بێت. ئەمە خەتەرە گەورەکەیە کە ئەمڕۆکانە یەکێتی و گۆڕان دەبێت زۆر بە ڕوونی بە شەفافی لەگەڵ خۆیان لەگەڵ کۆمەڵانی خەڵک باسی بکەن و بەڕاستی ڕێگا عیلاجی بۆ بدۆزنەوە. خەتەری گەورەی باشووری کوردستان لەناو خودی باشووری کوردستاندایە. خەتەرەکە دزیە، خەتەرەکە تاڵانە، خەتەرەکە ناعەدالەتیە. کەوابوو یەکێتی و پارتی گۆڕان ئەمڕۆکانە دەتوانن ڕێگا حەلێکی زۆر چاک لە ناوچەی سەوز ئیمتحان بکەن ئەویش ئەوەیە یەکەم هەنگاو ئەویش ئەوەیە کە ناعەدالەتی لەناو بەرن بە شەفافی لەگەڵ خۆیان قسە بکەن چی دیکە قۆرخکاری نەهێڵن ئیتر پاڵ نەدەنەوە بڵێن ئەوە یەکێتی و گۆڕان کەوتنەوە بوونەوە بە یەک ئیتر هیچ کەس معارەزە نەما ئۆپۆزسیۆن نەما با بە کەیفی خۆمان بکەین دووبارە پۆست و مەقامەکان و شتەکان دابەش بکەینەوە. نا، دەبێ ئەمڕۆکانە بێن بەڕاستی بە وردی نموزەجێک لە سلێمانی دروست کەین کە سبەینێ دواڕۆژ خەڵکی دهۆک و هەولێر ئەبەو ڕێگایە بە بەرەنگاری ناعەدالەتی و گەندەڵیدا بێنەوە. ئێمە تازە ناتوانین بە چەک نەیارەکانی خۆمان لەناو بەرین، ئەوانیش ناتوانن ئێمە لەناو بەرن، ئەوە ئیسپات بوو. تەنیا ڕێگایەک لە مقابیل خێڵ و عەشیرەت و دیکتاتۆری و تۆتالیتێربووندا دەتوانێ بیباتەوە چەکێکی برەو بێت، چەکی دێمۆکراسی و عەدالەتخوازیە. کەوابێت ئێمە دەبێ لە ناوچەی خۆمان، لە سلیمانی ئەم ئەم سیستمە دامەزرێنین. دەبێ ئەم سیستمە زۆر زوو یەکێتی و گۆڕان بێنە سەر ئەوەی کە لەگەڵ کۆمەڵانی خۆیان دەستەوئامێزی یەک ببنەوە. لەگەڵ خەڵک ئاش بنەوە، دەبێت لەبیریان نەچێت، ڕاستە ئەوان ئاش بوونەوە، بەڵام تا ئێستاشی لەگەڵ بێت کۆمەڵانی خەڵک دڵیان عاجزە. کۆمەڵانی خەڵک بە تەواوی ئاشنا بوونەوە وەکو قەواعید و کادرەکان. ئێستا ڕاستە کاکە برایم و کاکە خەلیل دووبەدوو دانیشتوون لەسەر مێزەکەی جەنابت، ئەوان ئاش بوونەوە، بەڵام ئایا کۆمەڵانی خەڵک، پێشمەرگەکانی کە معاشیان وەرگرنەگرتووە، مامۆستاکانی کە معاشیان وەرنەگرتووە، ئەوانەی خانووقڕەکان، ئەدی ئەوانەی عارەبانەچیەکانی سەر جادە، ئایا ئەوان لەگەڵ دەستەڵات ئاش بوونەوە؟ ئەمن بە دڵنیایی پێتان دەڵێم ئاش نەبوونەوە. باشترین شت ئەوەیە کە ئەمڕۆکانە یەکێتی و گۆڕان زۆر بە سادەیە چەکی مقابل بە تۆتالیتێربوون، بە دیکتاتۆری چەکێکی زۆر زۆر سادەیە ئەویش دێمۆکراسیە، ئەویش عەدالەتە، ئەویش ئازادی بەیانە، ئەویش قەرەبۆکردنەوەی ئەو حەمۆ زەرور و زیانەیە کە لە خەڵکەکەی کەوتۆتە بە درێژایی ئەم چەند بەڵێ ئەم ساڵە. هەنگاوە چۆن ئەنرێت کاک عەلی؟ ئەمن پێم کوتی ئەو هەنگاوە زۆر زۆر سادەیە، چونکا ئێمە نامانەوێ شتێکی سەیر و عەجایب بکەین، ئێمە نامانهەوێ شەڕێکی گەورە بکەین بە چەکێکی کە نیمانە، ئەو چەکەی کە دەمانەوێ ئەو شەڕەی لەگەڵ بکەین، شەڕە بە دژی گەندەڵی، بە دژی دزێتی، بە دژی ناعەدالەتی، بە دژی بەیانی ئازاد، بە دژی ئەوە. ئەمەش زۆر سادەیە، ئەوە پێت وایە ئیرادەی کە بە دەوێت. تەنها بە دوو هێزی سیاسی بکرێ کە یەکێتی و گۆڕانن؟ بەڵێ، بەڵێ زۆر چاک چۆن دەتوانێت دەکرێ؟ بکرێت، ئەمە تەنیا و تەنیا بە ئیرادە دەکرێت، هەر بەیانی ئەم کارە دەکرێت، بە نیەتی باش، بە ئیرادەی باش، ئەتۆ بەیانی دەتوانێ کاک نۆشیرەوان و سەرانی یەکێتی بە هێرۆخانەوە، بە کاک کۆسرەتەوە، بە کاک بەرهەمەوە، بە حەموو کاکەکانەوە بێن دووبارە دەست دەملانی خەڵک ببنەوە. دەست دەملانی یەکتر بوون کافی نیە، زۆر باش بوو، لازم بوو، بەڵام کافی نیە. ماوەتەوە کۆمەڵانی خەڵک. کۆمەڵانی خەڵک دەبێت چیدیکە درۆیان پێ نەڵێین. کۆمەڵانی خەڵک دەبێت بێین پێیان بڵێین ئەم شەریکە زەبەلاحانەی ناوچەی سلیمانی ئەم پارە و پولانە ئایا کۆی بردراوە کۆی نەبردراوە. ئەمە هیچی تێ ناچێت. ئەتۆ زۆر بە شەفافی بێنی بە کۆمەڵانی خەڵکی خۆت بڵێی لە سلیمانی بڵێی کاکە ئەوە بودجەکەمانە، ئەوە پارە و پولەکەمانە و ئەوەش لە ئێوە ناشارینەوە و ئەمەتان هەموو شتێکتان پێ دەڵێین بە ڕوونی و ئاشکرایی. ئەو کات ئەمن پێم وابێت تەنیا ڕێگایە کە کۆمەڵانی خەڵکی هەولێر و دهۆکیش بێن چاو لەو نموزەجە بکەن و بە گژ ئەو ناعەدالەتەدا بێنەوە کە لەوێ تەنانەت بواری نەفەس کێشانیان نیە، بواری هەناسەدانیان نیە، کەس ناتوانێت معارەزە بێت، کەس ناتوانێت ئۆپۆزسیۆن بێت، بۆیە بەو ڕێگایەی کە زۆر نیزیکە لە هەولێرەوە چاولێکردن لە سلیمانی، چاولێکردن لە هەڵەبجەی لە گەرمیان یەکجار یەکجار سادە و بەسیتە. دەبێ ئێمە ئەو نموزەجە بێنینە گۆڕێ و ئەمڕۆ فرسەتێکی تاریخی هاتۆتە بەردەمی سەرانی گۆڕان و سەرانی یەکێتی کە بە مەعنای واقعی بە شەفافیەت دەست دەملانی کۆمەڵانی خەڵکی خۆیان بکەنەوە. بەڵێ زۆر سوپاست دەکەم کاک. لای بەڕێزێ کاک عەلی بەدەر لە یەکێتی نیشتمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان هێز و لایەنە سیاسیەکانی تر ئەرکیان چیە بۆ ئەوەی کە بتوانرێت ئەو تەنگژەی کە ئێستا لە هەرێما هەیە تێپەڕێنرێت؟ ئەزانی چۆنە ئەگەر ئەمە بە زۆر ڕوک و ڕاست و بە بێ ئەولا ئەولا قسە لەگەڵ ئێوە بکەم لە ئێستای ئەمڕۆی کوردستاندا هیچ کەس شک نابەم بە قەد ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان شارەزا بێ لە ئەقڵیەتی حیزبایەتی لایەکەی تر واتە پارتی دێموکراتی کوردستان. ئەمن پێم وابێ بەڕێز کاک نۆشیرەوان زۆر باش لەوە گەیشتووە و بە درێژایی زیاتر لە 40 50 ساڵ تەجروبەی ڕۆژانە و مانگانە و ساڵانەی لەگەڵ ئەو بنەماڵە هەیە زۆر باش دەزانێ ئێمەمانانیش هەروەتر کە ڕابردوویەکی دوور و درێژمان هەیە لە هەڵسوکەوت لەگەڵ ئەحزابی ئەمڕۆی هەرێمی کوردستان، ئێمە زۆر باش دەزانین ئەو حیزبە یا ئەو بنەماڵەیە هیچ شتێک ناکەن کە لەسەر دەستی خۆیان نەبێت. ئەوەمان بە دەیان جار کوتەوە، پێشم وابێت هیچ کەس لەم کوردستانەی ئەمڕۆکانە دوای مام جەلالی بە قەد خودی بەڕێز کاک نوشیوانی ئا ئەمە ئەم ڕاستیە بزانێت. کەوابووت ئێمە بە ئاسنی سارد. ئەوڕۆکانە ئەوان بریاری خۆیان داوە هەر لەم چەند هەفتەی ڕابردوودا ئەتۆ دەزانی کە شەوانە کادرەکانیان بڵاو کردۆتەوە بە بێ وەی کە ئیتفاقیەی گۆڕان و یەکێتی هیچ شتێکی نامۆی تێدا بێت. ئیتفاقیەی یەکێتی و گۆڕانی تاقە جارێکە لەسەر بەرژەوەندی دوو حیزب کە پێکەوە دادەنیشتن فۆرمۆڵە نەکراوە لەسەر کۆمەڵێک خاڵ و شت فۆرمۆڵە کراوە کە بەرژەوەندی گشتین، هەمان ئەو خاڵانەن کە ئێمە بە درێژایی پێکهاتنی بزوتنەوەی گۆڕان هەر لە ساڵی 2008 و 2009 وە ئەمانە بۆتە ویردی زاری هەڵسوڕاوانی بزوتنەوەی گۆڕان و ئەم قسانە کردراون و هیچی زیادە و سەیر و عەجایب و نامۆی تێدا نیە. بەڵام تۆ دەبینی ئەوان لایەکەی دیکە چونکا دەزانن تاقە ڕێگای. بەر بەر پەرزدانەوە و بەرهەڵستکاری سیستمێکی کە ئەوان پەیڕەوی دەکەن لە هەولێر تەنیا سیستمی عەدالەت و دێمۆکراسیە و ئەو بەرنامەیەی گۆڕان و یەکێتی کە ئێستا کونە لەسەر ئەو بنەمایە داڕێژراوە و بۆنی ئەوەی لێ دێت کە وڵاتێکی ئازاد، وڵاتێکی پڕ عەدالەت، وڵاتێکی شەفاف، وڵاتێک کە بەڕاستی بەروبوومی میللەت بەزایە نەچێت دابین کرێت و ئەو موئەسساتە دروست بکرێت، دەبینی ترسیان لێ نیشتووە شەو و ڕۆژ لە هیچ و غۆرایی دژایەتی ئەو ڕێککەوتنامەیە دەکەن. کەوابوو ئەو لایەمان هیچ، بەڵام کۆمەڵێک ئەحزابی دیکەمان هەیە کە الحمدللە لەسەر لەسەر خەتن. ئەمن پێم وابێت دەبێ ئەوان فەرامۆش نەکرێت و بەشی زۆریشیان ئەتۆ لەو کۆتاکان گەڕێ کە حەمووی دەستکردە و بە دەستکرد دروست بووە ئەوە کۆتای تورکەمەنە ئەوە ئەوە کۆتای نازانم چی و چیە کە ئیوایە بە 300 دەنگ چۆتە پارلمان حەمووشمان دەزانین ئەو کورسیە بۆ پارتی دموکراتی کوردستان وەلاندراوە و ئەوان ئەو فێڵەیان کردو ئەو سناریۆیان دروست کردوە بەڵام حیزبە ڕەسەنەکانی دیکە وەکو تورکەمەن و وەکو کرد و وەکو ئیزەدیەکان و وەکو ئەحزابە بچوکەکەی دیکەش کوردستان و ئیسلامیەکانیش هەقیقەت ئەوەیە کە لە ناوچەی وان جێیان نابێتەوە هیچ دەنگێکی ئازاد هیچ تەنفیزێک لە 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 مەنتەقەی وان جێی نابێتەوە کەوابێ بە درێژایی مێژوو ئەتۆ تەنانەت ڕۆژهەڵاتی کوردستان کە کۆمەڵێک ئەحزابی پەنابەری هەیە بە درێژایی ئەو 25 ساڵە هەر لە مەنتەقەی سەوز جێی بۆتەوە هەرگیز لە مەنتەقەی زەرد جێی نەبۆتەوە. ئەوان ناتوانن تەحەمولی دەنگی ئازاد و دەنگی غەیرە بکەن، دەنگێک کە لەگەڵ وان نەبێ ناتوانن تەحەمولی بکەن. ئەتۆ لەوێ زۆر سادەیە یا لەگەڵیانی یا دوژمنیانی. بەڵام لە ناوچەی ئێمە ئەوە نیە بەڕاستی. دەکرێت ئێستا کونێ عەینی ئەو ئیتفاقە کاک نوشیروانیش و سەرانی یەکێتی، پێ برن بۆ لای بزوتنە بۆ لای حسک بۆ لای زەحمەت کێشان بۆ لای ئیسلامیەکان بۆ لای حیزبی ئایەندە و ئەمە بەڕەئی من هەرچەند ئەوانە ئەوەش نەبن ئەو قودرەتی دەسەڵاتیاشان نەبێت بەڵام چ مادام حیزبێکی سیاسین پێم وابێ بەرەی یەکێتی و گۆڕانی بە قوەت دەکەن و هەموو پێکەوە دەکرێت دەکرێت بانگەوازی ئەو دێمۆکراسیەی کە ئێمە ئەوە 25 ساڵە ئارەزوومانە و خەونی پێوە دەبینین، هیچ نەبێ هیچ نەبێ لە ناوچەیەک دایمەزرێنین. ئەمن بۆیە دەڵێم کاک برایم گیان ئەم کارە ئاسانە و دەنیا و تەنیا قسەکەی تۆ ڕاستە، ئەمن ئەو ڕۆکانە زۆر تووشی کێشە و مشکلە دەبم، ئەو سیستمەی کە ئەمڕۆ لە بەرنامەی یەکێتی و گۆڕاندا سیاغە کراوە و فورمۆلە کراوە لە دهۆک و هەولێر دابەزرێن، نەخێر موستەحیلە جارێ. بەڵام دەبێ کار بەوەی بکەین کۆمەڵانی خەڵکی هەولێر و دهۆکیش ویست و داخوازیەکانی خەڵکی سلێمانیان هەبێت و ئەوە بە کاری چاک دەکرێت. ئەوە بەوە دەکرێت هەر ئەم شۆکانە، ئەم برادەرانە سەرکردایەتیەکی یەکگرتووی ڕێک و پێک دروست کەن و هەرچی خەڵکی هەلپەرستە، هەرچی خەڵکی بەرژەوەندیخوازە، هەرچی خەڵکێکە وەدوای پۆست و مقام دەکەوێت لە خۆیانی دوور کەنەوە. سەرکردایەتیەک دامەزرێنن، قەواعیدێک دامەزرێنن کە بەڕاستی ئیتر مشوری میللەتی هەبێت، خەمی خەڵک بخوا، خەمی خۆی نەبێت، خەڵکانێک بنێرنە بەغدایە ئەگەر مەسەلە بەغدا هەیە کە بەڕاستی بەرژەوەندیان لە بەغدایان نەبێت. ئەمن بە ڕەئی من هەم کاک نۆشیرەوان بە درێژایی ئەم 8 9 10 ساڵەیدا دەزانێت لە باری بەرنامە و موئەسەساتیەوە چی دەوێت و ئەوی دیکەش لایەکەی دیکە. بەڵێ کاک عەلی بۆی جارێکی تر بتوانم بگەڕێمەوە لای بەڕێزت دەستەکانت خۆش کاک عەلی کەواتە گرنگی بەشداریکردنی لایەنەکانی تر لە ڕێککەوتنی نێوان یەکێتی نیشتمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان لە چیە تا چەند زەروریەتی ئەم قۆناغەیە کە ئەوانیش بچنە ناو ڕێکەوتنەکەوە؟ یەکجار یەکجار زەروریە بەڵام بەشی هەرە زەروریەکەی بە دڵی بە ڕەئی من بۆ تێ چونکا من پار ئەو دەمانە لە خزمەت کاک نوشوانی بووم باسی ئەو مەوزوعە بوو و ئەو دەیزانی کە من هەر لە دوای ئینتخاباتی 2013 و و دوای کارەساتی 17 شوبات وانە ڕەئی شەخسی من ئەوە بووە کە دەبێ یەکێتی و گۆڕان ببنەوە یەک تەنانەت ببنەوە یەک ئەو ئەو ئەوی باش دەزانی. کاک نوشیوان ئەو دەم ڕەئیەکی بە من کوت کوتی ناکرێ بەو وەزعەی کە ئێستا یەکێتی تێیدایە ئەو باڵ باڵێنە ئەمن ناتوانم باڵێک بگرم دەبێ حەموو یەکێتی بگرم ئەمن لێرەدا دەستخۆشی لێ دەکەم کە ئەو ئەو شتەی خۆی بردە سەر یانی نەچوو لەگەڵ باڵێکی یەکێتی لەگەڵ باڵێکی زەعیفی یا لەگەڵ باڵێکی بە قووەتی یەک بگرێ ددانی بە جەرگی خۆی داگرت و حەمووی یەکێتی بە پێکەوە لەگەڵ حەمووی یەکێتی ئاش بۆوە. ئەمن لەوەیدا دەستخۆشی لێ دەکەم، لەوەیدا سەرکەوتنێکی یەکجار گەورەی بەدەست هێناوە، بەڵام ئەوی دیکە کاک عەلی وەڵامەکەو چڕ بکەیتەوە زۆر سپاست دەکەم. بەڵێ بەسەر چاو. ئەوی دیکە کە دەمێنێتەوە ئەم ئەحزابەن کە ئەوڕۆ دەستەڵاتێکی ئەوتۆیان نیە لە باشووری کوردستان، بەڵام هێزن و کورسیان هەیە. دەبێ هەرچی زووتر لێژنەی لیژنەیەک لە یەکێتی و گۆڕان بڕا ئەوەوانە دەعوەت کا بۆ ئەوەی. یەک شتی دیکەشتان لەبیر بێت، ئەمڕۆ باشووری کوردستان ئەمری واقعێکی دیکەشی هەیە. لایەکی باشووری کوردستان دەسەڵاتی برادەرانی پەکەکەی لێیە، قەندیل ئەمری واقعە لەوێ و بۆ خۆشییەوە بڵێم ئەم برادەرانە کە ئەمن تازەگی لەلایان بووم و سەردانم کردوون، ئەوانیش لەگەڵ ئەو بۆچوونە هەن کە دەبێ هەموو هێزە ئازادیخوازەکان و دێموکراتخوازەکان و عەدالەتخوازەکان لە باشووری کوردستان دەبێ یەک بگرن. چ پەیەدە بێت، چ پەکەکە بێت، ئەوانەش هێزن بمانهەوێت نەمانهەوێت و هێزێکی کوردستانین، ڕاستە باشووری نین، بەڵام هێزێکی کوردستانین و ئەوان ئامادەن و لەسەر خەتن و دەتوانن لە نا ئەو یەکێتییە و لەگەڵ لەو پاڵپێوەنانەدا یارمەتی گەورەمان بکەن کە دەبێ یەکێتی و گۆڕان داوای یارمەتی لەوانیش بکەن و ئەوانیش بێن لە ناو ئەو تەحالوفەیەوە و ئەوانیش بێن پاڵ بەوە بنێن کە چی دیکە لە هەولێرەوە تووشی سەرەڕۆیی دیکتاتۆریەت و حکوومەتێکی ڕەش نەبین. بەڵێ زۆر سوپاستەکەم کاک عەلی سوپاس بۆ بەشداری کردنت لە کاژمێردا. زۆر.